کۆمەڵانی شۆڕشگەری کوردستان، کارگران، ژنان، فعالینی کۆمەڵایەتی، فعالینی زیست محیتی، معلمان، دانشجوەکان، لاوانی کوردستان. ئەو ڕۆژانە مەوجی دەستگیری حکومەتی ئیسلامی و نەهادهای ئینتیزامی و ئەمنیەتی لە شارەکانی کوردستانە و هەروەها لە مەهاباد، بۆکان، پیرانشار و سەردەشت زۆرتر بووە. تعدادێکی زۆر، زیاتر لە 70 نەفەر، لە ژنان و فعالینی کۆمەڵایەتی، لە بەشهای جۆرجۆری نەهادهای مەدەنیە دەستگیر کراون، تهدید کراون و هزار کراون. ئێمە ئەتوانین بەرابەر بە مەوجی دەستگیریە ڕاوەستی. ئێمە ئەتوانین بە بەسیجی کۆمەڵانی خەڵک لە شارەکانی کوردستانە، ئبتکاری جەمکردنەوەی تۆمارێکی ئێترازی بە بەشداری مردمی شارەکانی کوردستان، ئەم دەستگیریانە محکومی بکەین و داوا بکەین تەواوی دەستگیر شودەکان ئازاد ببن، و داوا بکەین کە ئیتر حکومەتی ئیسلامی و نەهادهای ئینتیزامی و ئەمنیەتی دەستیان لە دەستگیری و بەگرەوگانگرتنی فعالینی کۆمەڵایەتی، لاوان، کارگەران، ژنان کۆتا ببێت. ئێمە توانایی و قودرەتی ئێترازاتێکی جەمعی بە نووسینی تۆمار، بە تەجەمع، بە ئێترازاتێکی کۆمەڵایەتی لە مەحەللات و شارەکانە هەمانە. ئەم پۆتانسیێلە، ئەم قودرەتی ئێترازە لە شارەکانی کوردستانە هەمیشە بە شێوەهای مختلف خۆی نیشانداوە، ڕۆژێ بە ئێحتسابی عمومی، ڕۆژێک بە تەجەمع، و ڕۆژێکیش بە جەمکردنەوەی تۆمار و یا دروستکردنی کانالهای تەلەگرامی و بەسیجی کۆمەڵانی خەڵک بۆ مەحکومکردنی فشار و دەستگیری نیروهای ئینتیزامی و ئەمنیەتی حکومەتی ئیسلامی. دەست بەکار بین و نەهێڵین لەمە زیاتر فعالینی کۆمەڵایەتی و ژنان و لاوان دەستگیر بکرێن. بەر بەم دەستگیریانە بگرن. خانەوادەهای دەستگیر شودەکان کە تعدادیان کەم نییە، کە دەها نەفەر و سەدها نەفەرن، ئەتوانن نەخشێکی زۆر کارسازیان لە بەسیج و جەمکردنەوەی کۆمەڵانی خەڵکە بۆ ئێترازاتێکی کۆمەڵایەتی ببێت. خانەوادەکان ئەتوانن فەراخان بدەن و داوا بکەن لە کەسوکار، قەوم، هاومەحەلەی، هاوشاری و مردمی کوردستان لەگەڵ ئەوانە هاودەنگی بکەن و خواهانی ئازادی فوری تەواوی دەستگیر شودەکان بن و محکومی بکەن ئەم مەوجە لە دەستگیریانە کە لە شارەکانی کوردستانە ئەو ڕۆژە پەرەی سەندووە. ئێمە داواتان لێ یەکەین بەرابەر بە مەوجی دەستگیریانە ڕاوەستن. معلمان، کارگەران، ژنان، فعالینی زیست محیتی، تەواوی لاوان و دانشجوهای کە لە کوردستانە هەن، ئەوانەی وا لە کاری هونەری و ئەدەبیە هەن، تەواوی شەخسیەتای کۆمەڵایەتی لە کوردستانە، ئەتوانن نەخش و دەورێکی زۆر مهمیان بۆ بەسیجی کۆمەڵانی خەڵک و بەرگری لەم دەستگیریانە ببێت. بژیت ئێترازات و مبارزاتی ئێوە کۆمەڵانی خەڵک لە کوردستانە بۆ ئازادی و بەرگری لە مەوجی دەستگیریەکە.